بەناوی خۆی بەخشنەوە مێرەباس لە هاوڕانی خۆشەویستم خۆشحاڵین لە ڤیدیۆیەکی تری فێرکاری یەکتری ئەبینینەوە. لە ڤیدیۆی پێشوە باسی تاوی ئینسێرتمان کرد کە لە ڕێوە ئەتوانین وێنە دابنین، وە باسی ئەوەمان کرد کە چۆن وێنە لە چەند سەرچاوەیەکی جیاوازەوە ئەتوانین بێنین، وە هەموو ئەو گۆڕانکاریانی کە پێویستە لەسەر وێنە بیزانیت هەمووییمان باس کرد. ئەگەر ئەو ڤیدیۆیانەتان نەبینیوە، بەباشی دەزانم کە بچنە سەر ئەو ڤیدیۆیانە. لە گروپی ئیلستریشنە بەردەوامە بین و لێرە شەیپسمانەیە، واتە شێوەکان. هەر شێوەیە کە لەگەڵ ئیشەکەدا بگونجێت دەتوانیت لێرە هەڵی بژێریت کە ئەمانە پیانوترێت بەیسک شەیپس. بۆ نمونە یەکێک لەم شێوانە ئەهێنم، کلیک یەکەم بۆ هەڵبژاردنی، کە گەڕێتە ناو بەرنامەی وۆرد، ماوسەکە ئەبێت بە زاییدێکی باریک، ئەتوانی کلیکێ بکەیت و ئەتوانی کلیک کەیت و ڕای پێشیت بۆ ئەوەی بە ئارەزووی خۆ بە قەبارەیەکی دیاریکراوە دروستی بکەیت. بۆ نمونە کلیکەکەم و ڕایەکێشە بەرەڵایەکەم بەم شێوەیە دروست دەبێت. کاتێک هەر شێوەیە دروست دەکەیت، کۆمەڵێک باسنە دەوریا دروست دەبێت. هەنێکیان سپین و هەنێکشیان زەردن. سپیەکان بۆ گەورەکردنی قەبارەکەیەتی. ئەگەر ماوسەکە بخەینە سەری، کاتێکە ماوسەکە بوو بە سەهمێکی دووسەر، کلیکە و ڕاگەشە بۆ سەرەوە. بۆ نمونە بەم شێوەیە گەورە نابێت، بیگەڕێنەوە بەم شێوەیە باریکە بێتەوە، وە لە لاکانی تریشەوە توانی گەورە بچوو بکەیت. گریمان ماوسەکە خەینە سەر ئەم بازنەیە، کلیکە و ڕای پێشە بەم شێوەیە گەورە بچووکی ئەکەیت. و بۆ ئەوەی لە هەموو لایەکانەوە گەورە بێت، ئەتوانیت بێیت لە سوچەکانەوە ڕایکێشیت. ماوسەکە بخەرە سەر ئەو بازنەی کە لەم سوچەیە، کلیکە و ڕای پێشە بەم شێوەیە گەورە بچووکە بێت. وەکو وتمان بازنەش هەیە ڕەنگی جیاوازە پرتەقاڵیە یان زەردە. ئەمە بۆ گۆڕینی شێوەکەیەتی. بۆ نمونە ئەم دانەیان کلیکە و ڕای پێشە بەلای چەپە، سەرەکەی بەم شێوەیە شکڵەکەی ئەگۆڕێ. جارێک کلیکە و ڕای پێشە بەلای ڕاستە، بەم شێوەیە سەرەکەی شکڵەکەی گۆڕا. بەڵام ئەگەر بازنەکەی تیان ڕاپێشین، تەأسیرەکاتە سەر بەشەکەی، دواوە گەورە بچووکی ئەکات بەم شێوەیە. ئەگەر دەوێت بۆ نمونە بەم شێوەیە بێت، ئێستا ئەگەر شێوەیەکی تر بێنە مەسمۆ سەر ئینسێرت، لێرە لە شەیپسە گریبان یەکەی لەم شێوانە هێنی، یە کلیک یەکەم و کلیکەکەم و ڕایەکێشە بەم شێوەیە دروست دەبێت. ئەگەر دیقەت بین، ئەمەیان یەک دانەی هەیە، کلیک و ڕای پێشە بەم شێوەیە توانی شێوەکەی بگۆڕیت. کەواتە بەپێ شێوەکان هەنێکیان یەک دانەی هەیە، هەنێکیان دوانی هەیە، هەنێکیان زیاتری هەیە. بەپێ ئەو شێوەیە کە بتوانیت چەندێک گۆڕانکاری لەسەر بکەیت، ئەتوانیت بەم شێوەیە بیان جوڵێنیت و شێوەکانیان بگۆڕیت. و بۆ سڕینەوەی هەر شێوەیەک، ئەتوانیت یەک کلیکی ئەو شێوەیە بکەیت و لەسەر کیبۆردەکە دیلیت بکەیت. بەم شێوەیە ئەتوانیت شکڵ یا وێنە ئەتوانی کلیکیان کەیت و لەسەر کیبۆردەکە دیلیت بکەیت ئەسڕێتەوە. جارێک تر ئەچمەوە سەر ئینسێرت لە شێپە، شێپێکی تر هێنم، شێوەیەکی تر هێنم. بۆ نمونە ئەمە کلیکەکەم و ڕایەکێشم. ئەبینین ئەمەیان کە بازنە زەردەکەی نییە، کەواتە شێوەکەی ناتوانیت بگۆڕیت. ئەم شێوەیە سابتە، تەنها ئەتوانیت گەورە بچووکی بکەیت. بە دیقەت بن کاتێک کە شێوەیەک دروست دەکەیت، لێرە شەیپ فۆرماتمان بۆ دروست دەبێت. پێشتر پیکچەر فۆرماتمان بۆ دروستە بوو، ئێستا شەیپ فۆرمات دروست دەبێت، کە هەموو ئەو گۆڕانکاریانی کە باسمان کرد ئەتوانیت لەسەر ئەمیش ئەنجامی بێت، لە ڕێی گۆڕینی ڕەنگ و ڕووی ئەو شێوەی کە هەمانە ناوەکەی بکەیت بە ڕەنگێکی دیاریکراو، ڕەنگی قەراکەی بگۆڕیت، ئەتوانی هەموو ئەمانە ئەنجام بێت. و ئەتوانی بۆ نمونە سێبەرێکی بیتێ بەم شێوەیە، و زۆر لەو شتاین تریش کە لە دەرسەکانی پێشوا باسمان کرد. بەڵام هەنێک شت کە زیای کردووە لە دەرسەکەی پێشوا باسمان نەکرد. یەکێک لەوانە ئیدت شەیپە. یەک کلیک یەکەم لێرەوە ئەتوانین کلیکی چینج شەیپ بکەین، واتە ئەم شێوەیە کە هەمانە بیکەین بە شتێکی تر. بۆ نمونە ئەیکەین بە بەم خۆرە. یەک کلیک یەکەم سێرەکەین بە هەمان قەبارە، بە هەمان فۆرمات، شکڵەکەی کرد بە شکلێکی تر. ئەو ئەبینین ئەم بازنێکی زەردی هەیە، توانی بەم شێوەیە گەورە بچووکی بکەین. و کلیکی ئیدت شەیپ بکەین لێرە ئیدت پۆینت مانێ. ئیدت پۆینتس واتە دەستکاریکردنی نقطە لە ڕێی نقطەوە. یەک کلیک یەکەم ئەبینین چەندین نقطەی ڕەش لەسەر ئەم شێوەیە دروست دەبێت. بۆ نمونە ئەم نقطە یەک کلیک ئەکەم لەسەری و ڕایەکێشم، بەم شێوەیە تۆ دەتوانیت بەس یەک پارچە لەو شێوەیە گەورە بچوو بکەیت. بۆ نمونە ئەمە، بۆ نمونە ئەمە، و لە ژێرەوە بەم شێوەیە تۆ دەتوانیت ئەو شکڵی کە هەتا بیکەیت بە شکڵێکی تایبەتی تایبەت و گۆڕانکاری دیار بکەیت. و لە دواجارە کلیکە بە خەتە ڕەشەکان یان نقطە ڕەشەکان ئەڕۆن، و جارێکی تر شکڵەکە چێتەوە بارساییەکەی خۆی کە ئەتوانی گەورە بچووکی بکەیت بۆ شێوە تایبەتیی کە خۆت دروستی کرد. یەک کلیک لەسەر یەکەم و دیلیتەکەم، ئەچمەوە سەر ئینسێرت، ئەچمەوە سەر شەیپس. گریمان لێرە شەیپێکی دیاریکراومە بێت. بۆ نمونەیەکە لەم شکڵانە ئاهێنم، یەک کلیکەکەم و ڕایەکێشم، ئەم شێوەیە گەورەیەکەم دەڕێ ئەم بازنە زەردەوە تۆزێک دەستکاری ئەەکەین، وە لە ڕێی ستایلەوە ستایلێکی حازری ئەینێ بەم شێوەیە، کامە لەگەڵ ئیشەکەی خۆتا بگونجێت ئەتوانی ئەوە بەکاربێنیت.
ئەگەر بمانە نووسینی لەسەر بنووسین ئەو کاتێک کە یەک کلیک لەسەر ئەم شکڵاکەیت ئەتوانین ڕاستەوخۆ دەستکەین بە نووسین This is new shape بۆ نمونە بەم شێوە تۆ توانین نووسینەکە بنووسیت و ئەگەر بتەوێت نووسینەکەی ناوی گەورە و بچوو بکەیت ئەتوانین کلیکەی لە ناوی ئەو نووسینەکە دیاری بکەیت لەڕێی ئەم کویک بارەوە ئەتوانین ئیشەکانی لەسەر بکەیت ئەتوانین گەورە و بچوو بکەیت ئەتوانین ڕەنگەی بگۆڕیت و هەموو شتانێکە لە دەرسەکانی پێشووە باسمان کرد ئەتوانین لەسەری ئەنجام بیت شتێکی تر هەیە کە لە گروپی شەیپە ئەویش پێی ئۆترێ تێکس بۆکس لێرە نووسراوە درۆ تێکس بۆکس بۆ لێرەشا تێکس بۆکسێکی حازریتیە بەرکامێکیان بێت تێکس بۆکس واتە دروستکردنی بۆکسێک کە تایبەتە بنووسین کە زۆر سوودی هەیە یە کلیکی تێکس بۆکسەکەم و کلیکەکەم لێرە بەم شێوەیە بۆکسێک دروستەکەم کە تیا حازر ئەتوانی دەستکەی بنووسین گریمان ئێمە با کۆمەڵێک نووسین لەم تێکس بۆکسەیە بنووسین بام تێکس بۆکس بام نووسینەی پشتەوە کۆپی بکەم کۆنترۆل و سی یەکەم لە سەر کیبۆردەکە یەم لە ناو ئەم شکڵەی کە ئەم تێکس بۆکسەی دروستم کرد کۆنترۆل و ڤی یەکەم نووسینەکە چووە ناوی ئەگەر دیقەت بن نووسینەکە لە ناویە جێگەی ناوێتە تەبعاً زۆرترە هەنێکی دیار نەما گریمان تۆ تێکس بۆکسێک زیاتر دروست دەکەیت ئەتەوێت بیان لکێنی بەیەکەوە بۆ مەبەستە چی یەکەم ئەچمەوە سەر ئینسێرت ئەچمەوە سەر شەیپس لێرە ئەچمە سەر تێکس بۆکس یە کلیک ئەکەم وا تێکس بۆکسێکی تر دروست دەکەم بەم شێوە ئێستا ئەگەر بمانەوێت ئەو نووسینەی کە لێرە جێی نەبوو با یەک دۆست چووتری شیکەمەوە ئەو تێکس بۆکسە گریمان ئەو نووسینەی کە لە ناو ئەم تێکس بۆکسە جێی نەبووەتەوە خۆی ئۆتۆماتیکێن بێتەوەی تەنیشتی ئەوە لەڕێی لینکەوە کرێواتە دروستکردنی بەستەرێک لە بینی ئەم دوانە ئەگەر دیقەت بن لێرە دوو شکڵمان هەیە بەم شێوەیە لە ژێری نووسراوە کرییت لینک بۆ دروستکردنی کرییت لینک یەکەم جار ئەو شێوەیە یا ئەو تێکس بۆکسە سەرێک یەکە کلیکەکەم دوای واچمە سەر کرییت لینک کە کرییت لینکە کرد ماوسەکە ئەبێت بە شێوەی پەرداخێک یا کوپیەک یەین لەسەر ئەو شکڵی کە ئەمانەوێت سەرەکەی خوارەوێتەوە لە دەرەوە ڕێکە و ئاراستەکەی بۆ خوارەوەیە یەین لەسەر شکڵەکە بەم شێوەیە خوارەوێتەوە یەک کلیک بکە لەسەری ئەو نووسینەی کە لێرە جێگەینەبەوە ئەچێتە سەر ئەچێتە ناو ئەم تێکس بۆکسەوە کە ئەمە جاران زیاتر لە نووسینی جەریدە بەکارە هات بەم شێوەیە تێکس بۆکسیان دروست دەکرد چەند تێکس بۆکسێکی گەورەیان دروست دەکرد و ئەو نووسینانی کە هەیە لە ناویە بەم شێوەیە دابەشە بوو ئێستا ئەگەر بمەوێت تێکستی ئەمە گەورە و بچوو بکەم هەر ئەتوانیت ئەو تێکس بۆکسە کلیک بکەین چینە سەر تابی هۆم و لێرەوە نووسینەکانی ناوی سەرەکەی بچوو بکەین سەرەکەی ئەو بەشەی کە لە ناو تێکس بۆکسی یەکە مابوو دیاری بوو ئەو تەنها قیاسەکەی گەورە و بچوو بوو ئەوکانی تر گەورە و بچوو نەبوون ئەگەر بتەوێت هەمویان بکەیت هەموو تێکس بۆکسەکان کلیک دەکەین تێکس بۆکسی یەکەم کلیک بکە دوایەوە لە سەر کیبۆردەکە کۆنترۆڵ یاخود شیفت دابگرە دوایەوە کلیکی تێکس بۆکسەکەی تر بکە ئەمیش دیاری بوو ئەو کاتە لێرە بۆ نمونە ئەڵەم بە دوانزە بێت ئینتەرێک ەکەین هەموو تێکس بۆکسەکە تێکستەکانی ناوی بوو بە دوانزە بەم شێوەیە تێکس بۆکسەکە ئەگەر بتەوێت بچووتریش بێت یەک کلیک ئەکەم و شیفت لەسەر کیبۆردا بگرە کلیکی تێکس بۆکسی دووەم بکە بۆ نمونەیەکەم بە حەوت ئینتەرێکەکەین سێرەکەین نووسینەکە بە شێوەیەکی باش لە هەردووکیا جێی بۆ گریمان ئالێرە نووسین زیاکەم سێرەکەی نووسینەکەی تر لە تێکس بۆکسەکەی ترا گۆڕانکاری بەسەر هاو بەم شێوە سێرەکەین ئۆتۆماتیکیان لە ماجێی نەبوو ئەچێتە سەر تێکس بۆکسەکەی تر و بۆ فۆرماتکردن یەک کلیک لەم تێکس بۆکسە کە نووسراوە شەی فۆرمات ئەگەر ڕێمۆسەری و لە تەنیشت کرییت لینکەوە ئەلاین تێکست مانێ ئەم تێکستەی کە لە ناو ئەم تێکستە ئەتوانین بڵێین وەکو تەرازوگی یا شوێنەکەی بگۆڕین کلیک ئەکەم لەسەری نووسراوە میدڵ واتە بیخە ناوەڕاست چۆن ناوەڕاست بۆتۆم واتە بچێتە بنەوە ئەبینین کە نووسینەکە ئەتوانین یا لە ناوەڕاستدا بێت یا لەسەرەوە بێت یا لە خوارەوە بێت بەم شێوەیە دیاری بکەین وەگەر بتێ لەبارەکەی ترا بیخەیتە ناوەڕاست گریمان بەم شێوەیە گەورەی ئەکەم یەک کلیک لە ناو تێکس بۆکسەکە ئەکەم کلیکە لە هۆمەکەم لێرەاتوانین بخینە تاب ئەو کاتە لەم پارە هەمووی ئەخاتە ناوەڕاست نووسینەکان وەگەر بتەوێت بخەیتە لای ڕاست بتەوێت بخەیتە لای عەفوو بخەیتە لای چەپ و یاخود لای ڕاست بەم شێوە تۆ ئەتوانی گۆڕانکاری لە نووسینەکە بکەیت کلیک ئەکەم و لەسەر تێکس بۆکسەکە ئەچمەوە سەر شەی فۆرمات لەسەر قەراغەکەی بێ کلیکە ئینجا شەی فۆرمات دروست دەبێت لێرە تێکس دایرێکشنمان هەیە ئەتوانین دایرێکشنەکەشی ئاراستەکانشی بگۆڕین بەم شێوە تۆ ئەتوانیت ئاراسەکانی بارزی خۆ گۆڕی وەکو باسمان کرد لە دەرسەکانی پێشوە تۆ ئەتوانی ئەم تێکس بۆکسە ڕەنگەی بگۆڕیت و یاخود زۆر جار پێویست بەوەیە کە ئەم تێکس بۆکسە ڕەنگی نەبێت ترانسپارەنت بێ واتە شەفاف بێت لێرە لە شەیپ فیلە وەکو وتمان توانین ڕەنگێکی بەیتێ بەم شێوەیە
واتوانی بلی نو فیل و تا به هیچ رنگی نبید بوهن ایشی پیویست پیویست بوهی که ام باگراوندی نبید یک لیل نو فیل اگم بم شیوه او کاتا تو اتوانی هم تکس بوکس به آسانی بجولین بخیط سر شوین یک بخیط سر رسم یک و اگر بتوید کراهیشی نبید لشیب آوتلاین چون اتوانی که رنگی بوری کراهکانی اتوانی بلی نو آوتلاین او کاتا تکس بوکس اگم شیوه درکوی لپرنتا در نانچیت اگر تو بتوشتی که باید روز کیت او اتوانی زور به آسانی رنگی قراغ و رنگی ناوکی که به نو فیل و حتی به هیچ رنگی که نبید. امش تقریبا هم اوشتانه که پیویسته لسر شیپ و شیوه و تکس بوکس بیزانن. یو اتارم کم در سرش چگه سود بید با همون لایک تا ویدیوی که ترو بگشنو بگیتر خواه حافیز خواه تان لگل.